دروستکردنم نیشان داوە. یان مەسەن خواردنێکم دیە خۆم یەکەم جارم بۆ بیخۆم مەسەن پێم جوان بووە شێوازی ڕازانەوەکەی نەک بەس لەبەرکە خواردنەکە پیشاندم. باشە. ژیانی خۆت تێکەڵ بە سوشیال میدیا کردووە. ئەمە غەڵەت نییە؟ زۆر کەس دەڵێن غەڵەتە، بەڵام من لەبەرەوەی کە خۆم دڵێکی پاکم هەیە لەو چاوەشەوە سەیری فۆلۆوێرەکانم دەکەم و چون لەبەرەوەی کە من خۆم قەت بە غەرەزەوە سەیری هەواڵی کەسێک ناکەم بە جدی مەسەلەن کەسێک کە دەبینم شتێکی کردووە بە هەندێک کەس بە جدی وان حەسوودن ئەوەندە بە بەخالەت و تمشاد دەکەن دەدەن لە عەرز بۆ نمونە من لە ڕۆژی عید میلادەکەم و هەتا ئێستا کە کتت نەخۆش بووم لەبەرەوەی کە شایە زۆر بە چاوێکەوە سەیر کرابێتم بۆیە من بە دڵێکی پاکەوە شتانە شەیر دەکەم و زۆر کەس دەڵێ بۆ مێردەکەت دادەنێی لەبەرەوەی کە جوانە لەوانەیە چاویان بچێتە سەر یا پیجەکەی تەک دەکەی دەڕۆن نامەی بۆ دەنێرن ئەو شتانە زۆر بۆم هاتۆتەوە پێم دەڵێن نامەیان بۆ ناردوو؟ من سەیری مۆبایلی ناکەم بە تاقیبات قەدە و عادەتانم نییە. ئەوش سەیری مۆبایلی تۆ ناکە؟ نا بە هیچ شێوەیە. سیقەتان ئەم سیقەی دروست بوو لە نێوان یەکتری؟ بەڵێ لەبەرەوەی کە ئێمە پێشتریش مەسەلەن خۆشەویست بووین و 9 ساڵە زەواجمان کردووە و ئەوانەی کە بۆ مان دەنووسن کەی جیا دەبنەوە بە حەیاتی نایبینن گیانەکەم لەبەرەوەی کە ئێمە لەوانە نین کە بڵێن ڕۆژێک و دووان و ساڵێکە زەواجمان کردووە 9 ساڵە زەواجمان کردووە 3 ساڵیشە خۆشەویست بووین کەواتە بیری لێ مەکەوە گیانەکەم گیانەکەم لە تەمەنی 17 ساڵی هاوسەرگیریت کردووە لەبەرەوەی دڵم پێوەی بوو بۆ ئەوەندە بە پەلە بووی وەڵاهی جا ئەو کاتش براکەم هات خۆی لە زانکۆ بووم ئەو کات لەبەرەوەی کە زۆر زیرەک بووم بە جدی وەسفی خۆم نەکەم مامۆستاکانم دەزانن زوو چوومە زانکۆ یعنی لەوانە بووم کە ساڵێک دوو ساڵ پێش تەمەنی خۆم چوومە زانکۆ چون یەک دوو ئیمتحان نازام لێر دەبێت تاقیکردنەوە بوو بەشداریم کرد و تێیدا سەرکەوتوو بووم پێش لە تەمەنی خۆم چوومە زانکۆ خۆشەویستان وێنەی ڕۆژی هاوسەرگیریەتی وا 9 ساڵەوە پێش 9 ساڵ پێش ئێستا هەستەکەی هیچ فەرقت کردووە لەگەڵ ئێستا؟ برۆم ئەو کاتە مۆدیەوە برۆیە بوو ئێستا برۆم پانترا برۆ زۆر بەرزە مۆدیەوە بوو دەڵی دەستە بە تاکسی یا پرچت دەبوایە زۆر بڵیند بێ ئەوش زاڵاتی مارە کردنەکەمە بەڵێ باشە لێرە تەمەنت چەند بوو؟ 17 ساڵ بووی؟ بەڵێ 17 ساڵ بووی؟ بەڵێ بەس چون قەڵەو بووم ئەو کاتە شاید زیاد ئێستا گەنجتری ئەخر لەبەرەوەی کە منداڵم نەبووە هیچ جوانکاریت نەکردووە خاتوو ئاریسا؟ جوانکاری پێویستە بەڵام بۆ تەمەنێک کە تەمەنت بچێتە سەرێ بەڕای من لەبەرەوە جارێ نەمکردووە بەڵام بە تەمام لوتم بکەم دەڵێن زۆر ڕقل لە لوتی خۆتە ئەرێ هەزەکەم تۆزە گەورەیە نا قەڵەوە قەڵەو قەڵەو گۆشتی زۆرە تۆزە گۆشتیە گۆشتی ئەڵەن مەعیدە لە لوتە جا کێشەکەشی بۆیە تەجمیلیشی ناکەم هۆکارەکەی بزانن لەبەرەوەی کە ئەو لوتە گۆشتیانە دەڵێن هەر بۆ خۆی دیسان گۆشت دەکرێتەوە دیسان قەڵەو دەوێتەوە دوتن گۆشتیە گۆشتیە یمە چیە؟ نا ی تۆ توانی تەجمیلی کە جوان دەردەسێ پیاوانەیە ناتەوێ پیاوانەیە؟ ئای قوربانی لوتی خۆم بەرهەمەکەی مام ئیسماعیل چیم دەگوت پێش لەو مۆزوعانە؟ وەڵاهی نازانم ئەرە چی بوو؟ بازی چی دەکرد؟ باسی جوانکاری و ئەمانەمان کرد پێش ئەوەش؟ وەڵا لە دووبارەکە ئابێ سەری کەینەوە دەدە قێوەز باسی جوانکاری ئەکەین باشە ئەڵەن ئاریسا پشیلەیەک ببینێ ستۆری لەگەڵەکە پشیلە؟ بۆ نمونە مەسەلەن بۆ نمونە شاید ئەو پشیلە شتێکی جیاواز بکە بەعام من میاوەکە جیاواز بێ چارەکە دەنگی جیاواز بکە و من بەدڵم بێ حەزت لە قاوە هەیە؟ نا قاوەی تاڵنا نا نسکافە نا نا نسکافە قاوە باشە دوو قاوە مان ببێنم بای ئەوەی تۆ بەنیەتی نسکافە بیخۆ چی مانەوت؟ تەرکیزم باش نییە تۆزە کافیزم شتە لەبیر دەسێتەوە باسی پشیلەکەمان دەکرد باسی پشیلە و سۆشیال میدیا ئەزانی چۆنە بۆ خۆم کچێکی ئەکتیڤم هەر لە منداڵی و کچێکی هار عەجول تەنانەت دوو جار لە مەکتەب دەرکراوم لەسەر هاری کە زۆر زیرەکیش بووم بەڵام زۆر هار بووم باشە زۆر هار بووم چت دەکرد مەسەلەن لەبەرەوەی کە زۆر منداڵ بووم باوکم هەر دەیوت مەسەلەن هەمیشە تەشویقی دەکردم دەیگوت هار بە و دامەنیشە و بچۆ چاوی خەڵکەوە و ئەو شتانە دەچوە چاوی خەڵکەوە؟ تەقریبا زۆر مەسەن پاڵ پشتم بوون عایلەکەم منداڵی چکۆلەی ماڵێ بووم زۆر دابوویان بەدمەوە بۆیە کچێکی ئەجول و ئەکتیڤم ئەو شتەش تەئسیری کردۆتە سەر پەیجەکەم و کچێکی هارم لەو ئینسانانەی کە هەر شتێک دەبینن پێیان خۆش و ئەجولم ئەجول خێرت بنووسە کاگایان قاوەیەکشمان بۆ هات دواتر نیسکافەشت بۆ دروست دەکەین دەمانێت ئەمڕۆ لەگەڵ قاوە ئاشنات بکەین نا ئامان زۆر هەوڵ دەدا زۆر حەزی لەیەتی بەس باشە تاڵی ژیانم زۆر حەزت لە پێشکەشکاریە
پرۆگرامێکت هەبێ بەڵێن لە تیڤی